فایرۆسی کۆرۆنا نەک هەر مەترسی لە سەر ڕاستەوخۆ لە سەر ژیانی هەر تاچێک دروست دەکات، بەڵکو مەترسیش لە سەر جووڵەی بازرگانی و لە ناوی ژیانە ئاسایشی خۆراک دروست دەکات. دەمانەوێت هەندێک قسەی زیاتر لەسەر ئەم بابەتە بکەین. داخۆ ئاسایشی خۆراک لە هەرێمی کوردستان هیچ مەترسێکی لەسەرە یانە؟ بە میوانداری بەڕێز کەمان موسلیم وەزیری بازرگانی و پیشەسازی کە ڕاستەوخۆ لە ستۆدیۆ ژووری هەواڵ لە لامان میوانە. جەنابی وەزیر، بەخێر بێ، سوپاس بۆ ئامادەبوونیشتان. لەگەڵمان دەزانین ئێوە هەموو هیلاکن بەردەوام، بەڵام سوپاس بۆ ئێوە. بۆ خۆت دەزانی ئێوە کۆمەڵێک سەردانتان کردووە بۆ پارێزگاکانی سلێمانی، بۆ هەولێر، بۆ هەروەها بۆ دهۆک. جووڵەی بازرگانی لە ئێستادا لە چیدایە؟ یعنی ئایا جووڵەکە هەروەکو خۆیەتی ڕەنگە تۆزێک کەمتر بوو بێتەوە لە بەڕێکارە تەندروستیەکان؟ زۆر سوپاس. ڕێک وایە جووڵە بازرگانیەکان لە سنوورەکان، لە دەروازە سنووریەکانی هەرێمی کوردستان تۆزێک سستی تێکەوتووە بەهۆی ئەو ڕێکارانەی کە دەگیرێتە بەر بۆ لە بەرچاوگرتنی لایەنە تەندروستیەکەی. سست بووە، بەڵام بەردەوامە. ئەوە نییە بڵێن بوەستێ یان مەترسی وەستانی لەسەر بێ. کەواتە ئێمە لەڕێی جەنابتەوە دەتوانین دڵنیایی بدەین بە هاوڵاتیانی هەرێمی کوردستان لە ئەوەی کە بە هیچ جۆرێک ئاسایشی خۆراک لە هەرێمی کوردستان هیچ مەترسیەکی لەسەر نییە، لە وەجوڵەی بازرگانیش بە تەواوی هەم لە عێراقەوە هەم لە دەروازە سنووریەکانەوە بەردەوامە؟ لە ئێستادا بەدڵنیاییەوە هیچ مەترسیەک لەسەر جوولەی بازرگانی نییە، هیچ مەترسیەک لەسەر کەمی خۆراک نییە. جوولەی بازرگانی هاتوچۆی بازرگانی لە دەروازە سنووریەکان بەردەوامە لە هەموو ئەو دەروازانەی جەنابت باست کرد، و خۆراکێکی یەکجار زۆر ڕۆژانە دێتە ناو هەرێمی کوردستان، و خۆراکێکی یەکجار زۆری خەزنکراویش لە کۆگاکان هەیە. جگە لەو خۆراکە زۆرەی کە ئەوەی بەردەوامەی کە حیسەی تەمینیەکەی حیسەی هاوڵاتیان ماگانە دەدرێت، ئەوەشیان لە کۆگاکانی وەزارەتی بازرگانی داهەیە. تا ئێستا دەتوانین بڵێن بەرهەمی ناوخۆییش بۆ خۆی بۆتە بەشێک لەو زیادەیە لە ناو ئاسایشی خۆراک تا ئێستاش بەرهەمی ناوخۆییمان نەوەستاوە؟ یعنی با بڵێن لە سەوزە و لە میوە و لەو شتانی کە دەکرێت. بڵێ، ئێمە لە بواری پیشەسازیدا ئەمڕۆژ لە سەردانەکەم بۆ دهۆک سەردانی کارگەیەکی دروستکردنی زەیت و ڕۆنمان کرد. لەوێ ئینتازێکی زۆر زۆر باشی هەیە، زۆریشە، یعنی هەم لە ڕووی نەوعیەتەوە هەم لە ڕووی کەمیەتیشەوە زۆرە. جگە لەوە کارگەیتریشمان هەیە لە هەولێر بۆ مەسلەی سەوزە و میوە. ئەوانش بە خۆتان دەزانن لەمەو دووە وەرزی سەوزە و میوەیە لە هەرێمی کوردستان. ئەوانش هاوکارن لە دابینکردنی خۆراک بۆ هاوڵاتیان لە هەرێمی کوردستان. باشە جەنابی وەزیر، لە ئێستادا لەم کاتەدا، یعنی ئێوە وەکو ئەوەی کە وەزیری بازرگانی و پیشەسازی، ئێمە لە کوردستان پێویستمان بە چ جۆرە پیشەسازیەکە؟ ئێوە تەشجیعی چ جۆرێک دەکەن؟ چ جۆرە بەرهەمێک دەکەن لە کوردستان؟ لە ڕاستیدا مەسلەی پیشەسازی ئێمە ڕەنگە ئەگەر لەسەرەتا نەبین زۆر پێشکەوتوش نەبین. بۆیە لە هەموو بوارەکاندا پێویستمان بە پیشەسازی هەیە، بەتایبەتی لە پیشەسازی خۆراک، چونکە بە خۆت دەزانیم پیشەسازی خۆراک ئەمنی خۆراک، ئاسایشی خۆراکت بۆ دابین دەکات. لەبەرەوە لە بەرنامەی حکوومەتی هەرێمی کوردستانش کابینەی نۆدایە کە پەرە بە بەرهەمی ناوخۆیی بدرێتن، پیشەسازی خۆراک و هەموو سێکتەرەکانی تری پیشەسازی لە هەرێمی کوردستان. باش جەنابی وەزیر، بە خۆت دەزانی بەهۆی قەدەغەی هاتووچۆ، بەهۆی ڤایرۆسی کۆرۆنا، زۆرێک لە کارگەکان، ئەگەر نەڵێم هەمووی، زۆرێک لەوانە داخراون. ئێوە لە بەرنامەتانە هەیە چی بکەن بۆ کردنەوەی ئەم کارگانە؟ ئەگەر بیکەنەوە چۆن دەیانکەنەوە؟ ئێمە ئەو بابەتە باس کراوە لە کۆبوونەوەی ئەنجومەنی وەزیران. پێمان وابوو کە ئەم دۆخە بەم شێوێ ناکرێت هەتا سەر بەردەوام بێتن و ژیان ڕابوەستی. لەبەر ئەوە لە باسی ئەومان کردووە کە پێویستە بە شێوەیەک کارگەکان دەست بەکار بکەنەوە کە ڕێکارە تەندروستیەکانی لە پاڵ ئەودا جێبەجێ بکرێتن. بۆیە ئێمە لە بەرنامەماندایە کە لە ماوەیەکی نزیکدا ئەو کارگانە دەست بە کار بکەنەوە بۆ ئەوەی هەم بەرهەمی هەبێتن، هەم خەڵک بچێتەوە سەرکارەکانی خۆی، چونکە ناشکری خەڵک هەتا سەر هەر بێکار ببینێتەوە.
لما وایه چی نزدیک دا انشاءالله او ریکاران دیاری کین با لبرتساوگرتنی لعنتان درستی کی و کار کندس پیدا کنن. یعنی کوتاه جناب وزیر امید هی لدوای شازده مانع و بریکاری نه او کارگانه بکونه و کار من وکو باسم کرد ایشش من لسر کردو لبرنامه من دایا کارگان بشیوازی چی تر دست پیدا کنن و بشیوی که برکوتی زور لنیوان کریکارو او کارمندانی کارگر کندانه بیتن و لعنت تندروسته که ایل برتر او بجیره برای دست پیدا کاتو ایشالله. یک شته که خالشی زور گرینگ جنابی وزیر تا استا اویه نالم نرخ برز بتو. بله ایو چکاریک تنکر چرا کاریک تنگرته بر بو اوی نهالن نرخ برز بتو یا خود هندی کس و کدالن سو استفاده بکات. اما لوازارتی بازرگانی لری تی مکانی تاودیری بازرگانی لهم شارکان دا. سردانه کن من صر کردو تو با تاودیری کردنی نرغلا بازار بویا بردوام ام تیمانی امال هم شارکان دا سردانی کوگا و مول و مارکت کنده کن با اوی نیل این هیس کسی سوئی استفاده لم دو خب کاتن من دکری اوش برین که بخوش حالی و از زور بی زوری بازرگانه کنی حریم کردستان هستیان با مسئولیت کردو پناهان بو آوانه بردو. ولی من اگر آواش هندیک سرپیچیو هر دبی که تیم کانی اما سردانیان کردند و زور شویانی شزاد را و هندیکشان داخل آورد. ولی من گران بونی نرخش اوی جناب باست کرد. اما رنادین سوء استفاده لو وضع بکری. ولی من هندیک کالا هیا لدستی اما دانیا. با خود دزانی او بابتی کرونا بابتی که همو جهانی گرتو تو همو دولت کان خمی خویانه دنبین کردنی خویانه و دعوای کاری چی یک زار زور لسر خوراکیه بویا هندی چند لمنش لوشونی خویه و توزیع سعی برز بتو و مسئله نقل کش آوشیان هات و تسرتون که بهوی آوریکارانی که دجیره تبر و کوباسم کل پیش شده هاتنا ناو و حرکت توزیع سز بو آوسستی وای کردو اگر پیشتر اوتومبیل یک بار هرگی یک بار روز یک دوان بگیش بیش و این خوی استارنگا ل ده تا پانزده روز ل صرده می نتو حتما او کریک زیاده که او بداخو ولو دوایش توزیع سعری دلار برز بو اوج بو بلام خوش بختانه سعر که آن ده برز نبود تو ک تعداد پروتین بتو خلق نتوانی بیکره باش جناب وزیر با خود زنی اما کاملا در وضعی سنوری مانه بود لگل هاتینی ویروسی کرونا هند یک لوانه داخرن لاستاده دکری بزنین چند در وضعی سنوری بفرمی کراونتو و جولی بازرگانی که انده بردوام استاد چوار در وضعی سنوری مانه یا پرویس خانه باشماغا حاج عمرانه لگل اوی ابراهیم خلیل یعنی لوم چوارو استاد ببردوامی ببردوامی موادی همون زور موادی کده با تایبتی استاد داواکاری طلب لسر موادی خوراچیه. باشه. بررسی کمال مسلم وزیری بازرگانی و پیشسازی لجوری هوا لگلمان میوان بی گله گله سپاس با برداری کردن تن لگلمان لمگشت لجوری هوا سپاس. سپاس سپاس با ایوش.